بە مەبەستی کۆکردنەوەی کۆمەک و هاوکاری بۆ ماڵە هەژار و کەم دەرامەتەکان و ئەو هاوڵاتیانەی بژێوی ژیانیان نییە لە شاری کەرکووک کەمپینی مرۆڤ دۆستان ڕاگەیەندرا کە لەلایەن ژمارەیەک مامۆسای ئاینی و کەسایەتی و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنیەوە سەرپەرشتی دەکرێت بەڕێوبەرایەتی کەمپینەکە داوا لەو کەسانە دەکەن کە توانای هاوکاریکردنیان هەیە هاوکاریەکانیان بگەینن بە کەمپینەکە لە سۆنگەی بەرپرسیارەتی و خەمخۆریمان و خەمخۆریمان بۆ خەڵکی شارە خۆشەویستەکەمان شاری هەمیشە ستەملێکراوی کەرکووک شانبەشانی هاوکارانمان لە کەمپینەکانی دی کەمپینێکی هاوکاریمان ڕاگەیاندووە بە ناوی کەمپینی مرۆڤ دۆستان بۆ کۆمەککردنی بێباوکان و کەمدەرامەتەکان و هەژارەکان بۆ ئەو بەڕێزانەی کاریان وەستاوە و خاوەنی داهاتی سنووردارن لە پاش ڕاوێژ و گفتوگۆکردن بڕیاری ئەم خاڵانەی خوارەوەماندا داوا لە خواپێداوان و دەوڵەمەندان و دەستڕۆشتوانی شارەکەمان و هەرێمی کوردستان و کوردانی تاراوگەشت دەکەین وەکو ئەرکێکی ئەخلاقی و ئاینی و مرۆڤایەتی بێن بەدەم بانگەوازەکەمانەوە و هاوکاریمان بکەن بە پارە یاخود بە خۆراک یاخود بە ناردنی باڵانس بۆ ئەو ژمارە مۆبایلانەی بڵاوی دەکەینەوە ئەم کەمپینە بەردەوامی دەبێت تا ئەو کاتەی خوای پەروەردگار ئەم بەڵایەمان لەسەر لادەدات داوا لە کۆگا و بازرگانانی شارەکەمانەکەین بێن بەدەم هاوکاریەکانمانەوە و بەدەنگ بانگەوازەکانمانەوە هاوکارمان بن لە دابینکردنی خۆراک شوێنی وەرگرتنی کۆمەکەکانی خێرخوازان مزگەوتی سوجادە ئەبێ لە پشت گەراجی سلێمانیەوە مامۆسایەکی ئاینی دەڵێت بە پێی ڕای زۆربەی زانایانی ئیسلام دەتوانرێت زەکات بۆ حاڵەتی لەناکا و پێویست پێش بخرێت و زووتر بدرێت بە فەقیر و ئەو کەسانەی کەم دەرامەت و بێکارن ئایا شەرعەن جائیزە ئێستا ئێمە نەگەیشتوونە مانگی ڕەمەزان ئێستا کە زەکات بدەین زەکاتەکەمان پێش بخەین شەرعەن وەکو زۆربەی عولەمایان لەسەر ئەوەن وە بە تایبەتی ئەگە کاتێک موسڵمانان لە ناو ئێش و ئازار و ناخۆشی و لە ناو وەزعێکی وایە دەژیان کەوا فەقیر وەژاریان تێدا زۆر بێ جمهوری عولەما لەسەر ئەوەن کەوا دەکرێت زەکات پێش بخرێ و بە تایبەتی ئەگەر بۆ ماوەی مانجێ بێت چونکە ئێستاکە ئێمە مانجێکمان ماوە بۆ ڕەمەزان ئەم کاتێک کەوا ماوە بۆ ڕەمەزان ئەوەی لە ڕەمەزانە ئێ زەکات بدا بەڵام ئێستاکە نیەتی هەیە پێشی بخا هیچ مانعێکی شەرعی نیە زۆربەی عولەما لەسەر ئەوەن کەوا جائیزە زەکاتەکەی پێش بخا بەڵێ ئێمە لە دوسێ لاوە یەکەم مەسلەی لایەنی مادی هاوکاری مادی دووەمیش ئەو کەمپینە شوێنێکمان داناوە کە مزگەوتی عەلادی سوجادیە و دوو ژمارەی تەلەفۆنیشە لە ڕێ ئەو ژمارانە وە پارێزگاری هاوکاری تەواومان بۆ بکەن سەیارە و شتمان بۆ دابینەکەن بۆ گەیاندنی شتومەکەکە بۆ مزگەوتەکە و هەروەها دابەشکردنیشی ئەوان دەستپێشخەریان کردووە کە هاوکاری تەواومان بکەن لە سەرەتای قەدەغەی هاتوچۆ لە کەرکووک و پارێزگاکانی هەرێمی کوردستان دەستگای خێرخوازی بەخشین و فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێم کەمپینیان ڕاگەیاندووە تاکو ئێستا هاوکاری بە سەر سەدان خێزانی هەژار و بێکار گەیاندووە و داوا لە خێرخوازانیش دەکات هاوکاریان بکەن تا بتوانن خێزانە هەژار و کەم دەرامەتەکان بەسەر بکەنەوە چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک